کەیسێکی تایبەت، توندوتیژی دژ بە منداڵان لەنێو شوقەیەکی یەکێک لە گەڕەکەکانی شاری هەولێر دایکێک ئازاری منداڵەکانی دەدات، یەکێکیان تەمەنی سێ مانگ و ئەوەی دیکەشیان تەمەنی سێ ساڵ و نیوە. من کامەران حاجی عومەر لەگەڵ هاوکارانم لە باسی ڕۆژ بەدواداچوون لەسەر ئەم کەیسە دەکەین. پێم بڵێن باس لە کەیسێکی گەورە دەکرێت منداڵێکی سێ مانگە لەگەڵ منداڵێکی سێ ساڵ و نیو لە یەک شوقەدا وەکو زیندان بۆ چەند کاتژمێرێک دەمینێنەوە چیرۆکەکە چۆن بووە؟ بەڵێ لە ڕێکەوتی شەشی یازدەی 2019 ئێوارە نزیکەی دوای نوێژی عیشا بوو ئاگادار کراینەوە بە پەیوەندێکی تەلەفۆنی کەوا لە ناو شوقەیەک لە گەڕەکی هەڤاڵان منداڵێکی تەمەنی سێ مانگان لەگەڵ منداڵێکی سێ ساڵان لەلایەن دایکیان ڕۆژانە بۆ ماوەی چەند کاتژمێرێک بەجێ دەهێڵدرێن لە کاتژمێر یەکی نیوەڕۆ تا یەکی شەو بە پێی ئەو باشە چۆن مەعلوماتەی بەدەست زانراوە چۆن جیرانەکان بەڵێ هاوسێکان دراوسێکانیان ئاگاداریمایان کردەوە کە چووینە وێندەرێش بەلفعل هەر ئەو کاتە توانیمان بگەینە شوێنی ئەو حادیسەیە کە ئەو شوێنەی کە منداڵەکانی لێ عەجز کرابوون بەڵێ بزەبت ئەو قسانەی کە لەلایەن جیرانەکان و دراوسێیەکان کە خەبەر درابوو بە پەیوەندی تەلەفۆنەکە بە تەواوی بەو ڕاست بوو. شێوەیە بوو بەڵێ. باشە چۆن کە یانی دوای ئەوەی ئێوە پێم وایە حاکمتان ئاگادار کردۆتەوە لە کەیسێکی وا؟ بەڵێ ئەمە باشترین مەسەلەن زووترین حاڵەت کە ئەمە بتوانین چارەسەری بکەین کە ئەو منداڵانە لەو شوێنەی نەجات بدەین لەو حاڵەتەی کە تێدانە لە حاڵەتێکی بالفعلیش ئەمە توانیمان بە هەر شێوەیەک لەبەر دەرگای شوقەکە داخرابوو و داکەکەشی نەناسرابوو، هەتا خودی داکەکە لەلایەن دراوسێکانیشی نەناسرابوو، لەبەرئەوەی هاوڵاتیەکی بە ڕەگەز عەڕەبە. عەرەبە. بەڵێ، کورد باشە، نەبوو. دایکەکە کورد نەبووە؟ بەڵێ. ماوەیەکە هاتۆتە ئەو ناوچە؟ چەند مانگێک دەبێ ئەو شوقەی بە کرێ گرتووە، بە بە شێوەیەکی یاسایی شوقەکەی گرتووە، لەلایەن ئاسایشیش مەعروف بوو، ئاسایشی مەنتیقە. باشە، کە چوونە ناو شوقەکە چیتان بینی؟ بەڵێ، یانی هەوڵمان دا لە ڕێی دراوسێکانیەوە لە سەربانەکان ئاودیو بین و بگەینە ناو شوقەکە. گوێتان لە دەنگی منداڵەکان بوو؟ ئەو کاتێک کە ئەمە چوین لەسەر لەبەرەوەی شوقەکە لە قاتی سەرەوە بوو سەربان بوو دەنگی منداڵەکان نەدەبیسترا بەس بە جێرەی ئەو قسانەی کە دراوسێکانیان دەیان کرد ڕۆژانە گریانی منداڵەکان دەبیسترێ لە خوار ڕۆژانە بەڵێ ڕۆژانە دەبیستری ئەو منداڵانە بە بەردەوام هەتا گریاون. دراوسێکانیان ینی لە خوارەوە ساڵۆنێکی لێبوو زیاتر پرسیارمان کرد و دەڵێ بەڵێ ئەوانیش ینی تەئکیدیان کردووە لە دراوسێکان و هەتا یانی هەوڵیان دایە ڕۆژانە بچن خواردن بدەنە ئەو منداڵە سێ مانجەکەی لەبەرەوەی هیچ دەسەڵاتی نییە هیچ بەخۆی هیچ ناتوانێت شتێک هەتا منداڵە سێ ساڵیەکی لەگەر کە بە خێوکاری ئەو منداڵە سێ مانجەی بێت. باشە کە چویە ژوورە کە چی چوینە بینی؟ ژوورەوە حاڵەتەکی زۆر یانی سەیر بوو یانی ئەو منداڵێکی سێ ساڵان منداڵێکی سێ مانگانی بەخێو سێ دەک ساڵان. سێ ساڵان بەڵێ منداڵێکی سێ ساڵ منداڵێکی سێ مانگی لەبەر دەستە کڕی دەکاتەوە. چۆن وایە جەنابی ڕائید ئێ یانی وەڵا منداڵێکی ئەوە ئەوە بە بە چاوی چاوی خۆم خۆم. بەڵێ بە چاوی بە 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 شاهدی دراوسێکان باشە چووینە ژوورێ. ڤیدیۆت تۆمار کرد تۆ؟ بەڵێ ڤیدیۆی تۆمار ئێستا لە کراومان لاتە؟ بەڵێ. باشە دەکرێ بیبینین ئێمە بەڵێ بەشێکیان بەڵێ ڤیدیۆیە بەڵێ. بزانین با خەڵکیش بە یانی ئەمە یەکەم جارە ڕووداوێکی لەم شێوەیە بەڵێ بە تاوەکو تاکید. ئێستا بە یانی ئەوەندەی کە تۆ لەم ئەو بوارەدا کاتەی کار لەو لەو کاتەی کە چووینە ژوورێ منداڵەکان لە حاڵەتێکی تەندروستی زۆر خراپدا بوون. خراپ دابوون. ئا یانی ئەمە نازانێ ئەو لە چ ئەمە کاتژمێر نزیکەی هەشت هەشتی ئێوارە بوو چوینە ژوورێ چوینە ژوورێ ئەگەر ئەو ئەو لە کاتژمێر یەک بەجێ هێڵدرابن لەو چەند کاتژمێری نازاندرێەوە ئەو منداڵە سێ مانگی ئایا هیچی خواردووە چی ئایا کە نەخواردووە. شیرە خۆرەیە شیری دراوەتێ ویانیش ئەو منداڵە سێ ساڵێکە چۆن توانیتی بەس مەسەلەن بەڕاستی منداڵەکان ئی خۆی بووە؟ یانی چۆن دایکێک دڵی دێ منداڵی بۆ بەڵێ 12 ئەمە سەعات بێت؟ پاشان پاش ئەوەی کە منداڵەکان لەو شوێنەی هینامانە دەرێ و ڕەوانەی مستەشفامان کرد و نەخۆشخانەی چارەسەری پێویستیان بۆ کرا و پاشان توانیمان پەڕاوی لێکۆڵینەوەیان بۆ بکەینەوە بۆ کاتژمێر 11 و نیوی شەو ئەمە ئافرداشی منداڵەکان لە کاتی گەڕانەوەی لەبەر دەرگای خۆی توانیمان ئەویش ئامادە باشە بکەین. دەتوانین ڤیدیۆیەکە ببینین؟ ڤیدیۆی منداڵەکان بەڵێ. بەڵێ ڤیدیۆکە ئەو کاتەی کە خۆت بینیت. بەڵێ. برینداری کردی ها ئازارێکی زۆری زۆر بەڵێ زۆری تەبعەن پێگەیاندی. بێگومان حاڵەتێکی باشە ئەمە منداڵەکەیە بەڵێ ئەمە ئەوە منداڵێکی سێ ساڵانە دەگریێ ئێستا حاڵی بەڵێ حاڵی. هەتا ئەو منداڵە ها تەمەشاکە ئەوە منداڵە سێ مانگەکەیە ئەو کچە سێ ساڵی ئەوی تکە کوڕە هەردووکیان کچن نەخێر هەردووکیان کچن بەڵێ بەڵێ هەردووکیان کچن بەڵێ بەڵام ناوماڵەکە ڕێک و پێکیش دیارە بەڵێ یانی یانی پێناچێ شوێنەکە هەژار شوێنەکە بن. گونجاو بوو بۆ ژیان دایکەکەی چ کاری کردووە؟ دایکەکەی دوای ئەوەی کە ئەمە ئامادەمان کرد و ئیفادەمان لێ وەرگرت داکەکەی دیالە ڕۆژانە کاژمێر یەکی نیوەڕۆ عەقدەکی هەیە کە بە گوتەی خۆی دەڵێ کاری مەساج دەکەم مەساج دیارە یەک لە خولەکانی مەساج بەشداری کردیە و ئێستا ئیشی مەساج دەکاتن لە فندقێک لە شاری هەولێر ئێستا دەست بەسەر. بەڵێ ئێستا بە پێی بڕیاری لە یەکێک لە هۆتێلەکانی هەولێر کاری مەساج هۆتێلەکانی بە ڕسمی کە چوە دا ینی بە وەکو مەسەرە نازەم ئەوانەی کە لە مەساج ئیش دەکەن ئەوانە چۆن چۆنی بەس مهم لە فندەقەکی بە ڕسمی ئیش دەکات. باش ئێستا دەتوانین بچینە شوقەکە ببینین؟ بەڵێ بە تەئکید. ئێرە شوێنی ڕووداوەکەیە ڕێک ئەمە شوقەی ئەو ماڵە بووە کە لەلایەن دایکێکەوە دوو منداڵ کە یەکێکیان تەمەنی چەند مانگێک دەبێت ئەوەی تریشیان تەمەنی سێ ساڵ دەبێت یەکێکیان سێ مانگە ئەوەی دیکە سێ ساڵە ئێستا من هەر لەگەڵ جەنابی ڕائید گفتوگۆ دەکەین سەبارەت بەمە بابزانین ئەو داکە بە چ سزایەک بە چ مادەیەکی یاسایی بە چ مادەیەکی یاسایی ئەو دایکە دەستگیر کراوە و چ سزایەکی بۆ دەردەچێت جەنابی ڕائید ئێوە دایکەکەتان دەستگیر کردووە ئێستا باشە بەس خەڵکێک زۆر پرسیار دەکات دەڵێ ئەمە منداڵی خۆیتی دوو منداڵی ئەوە پیاوی نەبووە چ مادەیەک دەیگرێتەوە بۆ ئەوەی ئێوە دەستگیری بکەن سزای چی دەبێت؟ ئێستا لەسەر بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینەوەی توندوتیژی خێزانی هەولێر بەپێی مادەی 383 یاسای سزاکانی عێراقی ئەم ئافرەتە گیراوە کە ئەم مادەیەش یانی ئازاردانی منداڵ ئازاردانی یەک لە کەسوکاری خۆی بە بەبێ ئەگەر بە بەویستی خۆی بیان بەویستی بەویستی خۆی نەبیتن بە هەر شێوێک ئازاری بدەی و یان بەجێی بێڵی لە شوێنێک بە تەنها بە مەبەستی ئازاردانی بیان بە مەبەستی ئازار بەس تەنها بەجێی بێڵی بەبێ بەخێوکار ئەو مادەیە دەیگرێتەوە. باشە ئیستا ئیتر لەمەو دوا ئەو دایکە ئەو منداڵانە بەخێو دەکا یاخود مافی ئێستا نابێت؟ لەسەر بڕیاری بەڕێز دادوەری لێکۆڵینەوەی منداڵەکان کە دوو ڕۆژ پێش ئێستا بڕیاری پێ دەرچووە منداڵەکان ڕەوانەی بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵایەتی سلێمانی بکەین کە ئەمە لە شاری هەولێر ئەو شوێنەمان نییە هەر منداڵێک لە سەرووی پێنج ساڵ لێرە وەردەگیرێت لە هەولێر بەس لە خوار پێنج ساڵ لە سلێمانی ئەو شوێنەمان هەیە بە مەبەستی بەخێوکردنی و چاودێریکردنیان. باشە ئێوە کە هاتوون دەرگا داخرابوو؟ بەڵێ بێگومان دەرگا داخرابوو. لێرە دەرگاکە لێرە کە هاتین لێرە خەڵکێکی زۆر بوو دراوسێکان هەموو لێرە خڕ ببوونەوە منداڵەکە لەو شوێنە دەنگی دەبیسترا دەنگی گریانەکەی. یانی بەو هەموو قەرەباڵغی و شەقام و بەڵێ ئینجا دەنگ دەگەیشتە منداڵەکە دەبیسترا هەتا مندا دراوسێکان لەبۆ زۆر یانی مشەوەش بووبن لەوەی کە ئەو منداڵە شتێکی بەسەر منداڵە سێ ساڵانەکە هات بەسەر ئەو پەنجەرەیە یانی ئەوان نازانن ئایا لۆت هاتووە خۆی فڕە بدا خۆی فڕە نەدا یانی ترسی ئەوەش هەبوو لێرە خۆی فڕێ بەڵێ بێگومان ترسی ئەوە هەبوو خۆی فڕێ هەر شێوەیەک ئەمە توانیمان لە ڕێگەی ئەم دراوسێیەوە بگەینە شوقەکەی و ئەو شوێنەی کە بچینە ژوورێ و کە ئەو حاڵەتەی کە ئەمە دیتمان منداڵەکان لە بارودۆخەکی خراپدا بن کە پێشتریش باسم کرد و ئیدی داخی کردبوو بەڕاست؟ بەڵێ کە منداڵەکەمان کە وەرمان گرتن تانیمان ڕزگاریان بکەین لەو شوێنە شوێنی ئاسار ئاسەواری ئازا ئازاردان و بە جەستەیەوە سوتانی. دیار بوو بەڵێ نازانین سوتانیانە بەس لە نەخۆشخانە ئازاری دیار لە بوو. نەخۆشخانە بە ئێمەیان گۆ سوتانە دوای ئەوەی کە لە منداڵەکەشمان پرسی بەڵێ لێ تەئکیدی کردەوە کە داکی سوتاندیتی داکی بە سوتاند. تەباغی بەڵێ هەتا یانی بە چەقۆی لەسەر تەباغ دانا و سوتاندی داکیشی دوایی کە توانیمان لە شەوەی شەو درەنگ ئەو شەوەی شەوە درەنگەکە کە داکی بە تەنها هاتەوە شتەکانی هەموو دووپات کردو بەڵێ ئەوە کاری مەساج دەکات و ڕۆژانە دەچێتە ئەو فندقە و بە مەبەستی بژێوی ژیانی خۆی کە کرێ ئەم شوقەیەی لەسەرە و ئەو دوو منداڵی لەسەرە بەخێویان بکاتن یعنی لە بۆ بژێوی ژیان ئەم کارە دەکات و منداڵەکان بە ناچاری بەجێ دێڵیتن کە زۆر پەشیمانیش بوو لەو کارێک کە کردیتی بەڵام ینی تازە پەشیمانیەکە ئی ئەوە نەبوو مەسەلەن هیچ شتێک لێی وەربگیرێتن ئیدی قسەکانی دووپات کردەوە و لە هەمووی دانی بەوانە دانابوو کە چی کردووە چۆن مامەڵەی کردووە. بەڵێ بەڵێ چۆن بەڵێ بە دڵنیاییەوە بە گوتەی خۆی دەڵێ تەنها ئەو ڕۆژەی کە ئەمە گرتمان هەر ئەو ڕۆژە منداڵەکانی بەجێهێشتیە بەس بە گوێرەی دراوسێکانی کە لە هەموو لێکۆڵینەوەکانی ئێوە دراوسێکان وا بەڵێ دەرناکەوێت. دڵنیایان کردینەوە کە ڕۆژانە ئەم کارە دووبارە دەکاتەوە منداڵەکەش بە لە خانەی سەر بێ سەرپەرشتانی هەولێر دانراون لە کاتی ئێستا بەڵام بەسە بڕیاری دادوەری لێکۆڵینەوەی توندتیژی خێزانی دەبێت ڕەوانی سلێمانیان بکەین ئەوەی ئەوەی سەیرتریش بوو لە لە ناو شوقەکەی کە ئەمە ئەو شوێنە چوین پشکنینمان بۆی کرد. بتڵی مەشروبی لێ بوو. مەشروب؟ بەڵێ بتڵی لە مەشروبی نێو لێ بوو. خانووەکەدا؟ بەڵێ لە نێو خانووەکە. یانی دەرکەوت کە ئەم ئافرەتە جگەرەکێشیش بوو. بەخۆی جگەرە وتی جگەرە دەکێشم، مەشروبیش دەخۆمەوە. یانی ئەوەش بە هەموو شێوەیەک دەبێتە مەترسی بۆ سەر ئەمە دوو منداڵە. لە حاڵەتێک کە بە گوێرەی ئەوەی کە ئەمە بیستمان هەندێک لە دراوسێیەکان باسیان کرد کە ڕۆژانە بە سەرخۆشی دێتەوە شەوانە عەفوەن بە شەوانە بە سەرخۆشی سەرخۆشی ئەو گەڕاوەتەوە. شوێنەی کە کاری لێ دەکا کەوایە یانی بە هەموو شێوەیەک یانی سەلامەتی ئەو منداڵانە نەخێر پارێزراو نەبوو. پارێزراو نەبوو ئێستا پارێزراویش نابی لەلای ئەو منداڵەی بۆیە لەسەر بڕیاری دادوەری لێکۆڵینەوە ئافرەتەکە ڕاگیراوە لە چاکسا لە بەڕێوەبەرایەتی گرتن و چاکسازی ئافرەتان و منداڵان ئەوی دیکەش کە لە ژێر خانەی سەرپەرشتانی هەولێر دانراون و حالی حازر. هەر لە دەستپێکی بەکرێگرتنی ئەم شوقەیە شایەتحاڵێک ئاگاداری هاتنی ئەو ئافرەتەیە لەگەڵ ئەو دوو منداڵەی پێش ئەوەی منداڵی دووەمیشی ببێ ئاگادار و و چیڕۆکی و بەسەرهاتی ئەو منداڵە و ژنەکە بە باشی دەزانی ئێستا ئێمە هەوڵ دەدەین پەیوەندی لەگەڵ بکەین بابزانین چۆن ئاگاداری ئەو ڕووداوە بووە چۆن حاڵی ئەو کچەی زانیوە کە لەسەر ئەم شوقەیە دایکی ئەو و منداڵێکی سێمانگەی بەجێ هێشتووە. ئەو ڕووداوە بە چ شێوەیەک بووە؟ چۆن زانیتان ئەو منداڵە یعنی ئەوانە لە ژوورەوەن ئەو حالەتە هەر ئەو ڕۆژە بوو یان ماوەیەکی زۆرە ئەو ئافرەتە دایکی ئەو منداڵانە ئەو منداڵانە بەجدێلی؟ ماوەیەکە تقریبا بۆ پێنج شەش مانگە لەوێ کاتێ من لەوێ بووم ئەو ژنە یانی دوای من هات بۆ ئەو خانووە. بەڵێ. ئیتر ئەم ژنە هەموو ڕۆژ بەیانیان ئەڕۆشت دەور سەعات نۆ ئەیوت دە دێمەوە ئیتر دوانزە ئەهاتەوە یەک ئەهات. ئەو ئافرەتە سەعات چەند سەعات چەند دەڕۆی زەحمەت نەبی؟ سەعات نۆ دە ئەڕۆشت من بەیانیان زۆری لەگەڵ ئەڕۆم بەس ئەو کچانە وا لەوێ بوون. ئەیانوت بەیانی زوو ئەڕوا ئەو مناڵان ئەو مناڵە ئەو کاتە یەکەم جار هات یەک مناڵ بوو بەینای سێ ساڵەکە بوو حەملی هەبوو ئەڕۆشت بەس وتمەوە ئیش چیەکەوە ئەم مناڵە تەنیا ئەو مناڵە بە تەنیا لەناو پەنجەرەکەدا ئەنیشت لە بەیانیەوە تا شەو. یانی منداڵەکە لە دیار ئەم پەنجەرەی سەرەوە سەیری دەرەوەی دەکرد. بەڵێ ئەو یەک سێ ساڵەکە هێشتا ئەو هی نەبوو هەلە حەملی هەبوو. بەڵێ باشە باشە پێم بڵێ یانی پێ بەر لەوەی منداڵە بچووکەکەی ببی منداڵە منداڵەکەی تر کچەکەی تر هەر لە ژوورەوە دەرکەی لەسەر دادەخرا یان نا؟ هەموو ڕۆژ هەموو ڕۆژ دەرکەی لەسەر دائەخرێت کلیلی ئەکرد ئەو مناڵە لەو پەنجەرە بوو یانی حەتا خواردنەکانی نەدەست بەوەی خوارد فڕێداوە خوارەوە ئەگریا یانی بانگی ئەکرد هاواری ئەکرد هەر لە پەنجەرەکە بوو تا ماوەیەکیش یانی وتم مناڵە بۆچی ئاوها هەموو ڕۆژێ ئاوها یانی مناڵە کەسی نایە نەوەڵا کەسی دایکی ئەڕوا وتی دایکی ئیش تێکە وتی قسە ناکا ئیتر ئەمەی تەنیشتمانەوە دوکان بەدلەکە وتی وازم لای یەکێ وتێتی مەساج ئیش مەساج ئەکەم ئەو کاتە تازە بوو وتی نازانم وا ئەڵێن. بەڵێ. منیش وتم ئەمە چۆن ئەبێ هەموو ڕۆژ ئەم مناڵە یانی ئەو مناڵە گەر کەوتە خوارەوە خەڵک ناڵێ ئێوە بە بەر چاوتانەوە ئەوە یانی چۆن قبوڵتان کرد ئەو مناڵە گەر کەوتە خوارەوە هەر لەناو پەنجەرە بوو بەڵێ هەر لە بەڵێ پەنجەرە بوو. بەڵێ. ئیتر ڕۆژێک من بەوەی تەنیشتیم وتم من خەبەر ئەدەم خەبەر ئاسایش ئەدەم ئەو مناڵە بۆ بە تەنیا بێ بەڵێ. ئەی ئەو مناڵە ئاگرێکی کردوە تەباتێکی کردەوە شتێک. کەوایە ئێوە بیرتان هەر لای منداڵەکان بووە. وەڵا من هەر ئەرێ وەڵا هەر زۆر یانی ئەو مناڵە هەر لە پەنجەرەکە بوو بە تەنیا هەر بە باشە ئێوە بە دایکتان نەگۆت بە دایکتان نەگۆت بۆ ئەو منداڵانە بەجی دێلی بۆ ئەوەندە سەعاتە؟ من دایکیم نەئەبینی نەئەهات بۆ لای ئێمە بەس یەک جار هات وتی وتم ئەوە وتی وەڵا من مناڵم ئەبێ و نازانم چی ئەوەی تەنیشتمە وتی مناڵی بێ دێتەوە بۆ لای حەقم لێی نەبێت دێتەوە بۆ لای مناڵەکانی یانی ئەوەش مناڵ شەوان درەنگ دەهاتەوە؟ وەڵا دوازدەی شەوە گەر زوو دوازدەی شەو یانی لە نۆ لە دە منداڵی بەجی دێشت تا دوازدەی شەو. بەڵێ هەتا دوانزەی شەو. دوای ئەوە مناڵی بوو هاتەوە لە ناویان بوو دوای ئەوە وتی ئەڕۆمەوە من شتم ئەم مناڵانە ئەو کوڕە لە تەنیشتمە وتی وابزانم منەی کەسێکە کا بیە بیگرێ لایان ئیش مەسەلەن بەخێویان کا بەڵێ. ئیتر ژنی عەرەبی دۆزیەوە تەقریبەن مانگێ یەک مانگ لایان بوو. بەڵێ. لای مناڵەکان بوو دوای ئەوە ژنە عەرەبەکە وتی من یانی لەگەڵیا قسەم کردووە لە دەی بەیانیەوە هەتاوەکو دەی شەو. بەڵێ. ئەمە تا دوو سێ نایەتەوە تا دوو سێ نەئەهات چونکە دوو سێ جار ئەو ڕۆژ ئەم کچە یەک ساڵەکە مناڵە یەک مانگەکەی لە بن یەک دەستی ئەهێناوە خۆرەوە لای ئێمە برسی برسی بوو مناڵەکە تەڕ بوو گیانی هەمووی تەڕ بوو ئێمە پاکمانە کردەوە کچەکان یانی ئێوە خزمەتی منداڵەکەتان دەکرد ناچار بوون. ئا ناچار بووم دووجار من یانی حەتا بە کچەکانیشم وتم ما دەرگاکەی لە سەریان کلیل نەکە ئەگەر شتێک بوو با بێتە خوارەوە قەینە ئێمە شیری بوو ئەدەینە ئەوە. باشە ئازاری منداڵەکانی دابوو یان بەس تەنیا بەجی دەهێشت؟ کچە بچوکەکە سێ ساڵەکە هات بۆ لای من کە من ئێمە خواردن مەدات ئێ هاتن لام دائەنیشتن ئەیوت کچەکە وتی من قا دایکم قاچمی شکاندووە وتی چەقۆی لەسەر تەباخ دائەنا. چەقۆی لەسەر تەباخ دادەنا. بەڵێ وتی ئەی لەسەر قاچ کچەکە ئیتر پێیشی بڵێ. یانی ئەو کچە سێ ساڵیە قاچی سوتێندراوە چەند جارێک بەو حسابە. چەند جارێک سوتێندراوە شوێنەکەیشی دیارە لەسەر قاچی بە منی پیشان دا وتی ها دایکم قاچمی سوتاندوە من هیچ حەزم لە دایکم نیە. ئێوە جیرانی هاوسێی ئەوەن ها جیرانیانن باشە چیڕۆکێک یانی ئافرەتێک دوو منداڵی خۆی بەجێ دێلێ یەکێکیان سێ ساڵ ئەوەی دیکە سێ مانگ بۆ ئێوە چ چ مانای هەبوو؟ وەڵای کارەساتە ئافرەتەک یانی منداڵی هەبی بەو شێوەی بەجێیان بێری لە بەیانی هەتا ئێوارێ هەموو ڕۆژێ تەکسێک هاتە دووی ڕۆی هەتا ئێوارێ ئەو منداڵە بزێکی کارەساتێکی گەورەیە ئەو ئافرەتە نازانم چ ویژدانێکی شتەکی نامۆیە بۆ کۆمەڵگای شتەکی نامۆیە لەو کۆمەڵگای مە بەڕاستی شتەکی کارەساتە ئەوەی کە لێی باسەکەن و بە سەرخۆشی شەوان هاتتەوە بەڕاستی ئەم بەخۆم نەمدیتێ بەس لێی باسەکەن لە جیرانەکان کە تۆ ئافرەتەکەت بینی بوو؟ ئافرەتەکەم بینی بوو دوو سێ جار بە تەکسی هاتووی دەکرد. ئا تەکسێک دەهات دووی و ئەوجا نازانم چ وەخت دەڕۆی چ وەخت دەهاتەوە. ئافرەتەکە ژنی ماڵ بوو یانیش ئیهتیمامی بە خۆ دەدا یانی بە شێوەک لە شێوەکان؟ وەڵاهی ئەوه لە چوونە دەرێ ئیهتیمامی بە خۆی دا کە ئەچووە دەرێ. ها یانی کابانی ماڵ نەبوو؟ بە کابانی ماڵ ناچوو. نەدەچوو؟ نا وەڵا بە کابانی ماڵ ناچوو کە ئەچووە دەرێ خۆی ڕازاندەوە خۆی ئەوە دەکرد و دەچوە دەرێ و دەهاتەوە بە شێوەیەکی دی ئەمن نەمدیتی لە بەسەر خۆشی بێتەوە بەس کە باسەکەم بەسەر خۆشی هاتەوە. بۆ ئێوەش دڵگران بوو ئەو چیڕۆکە؟ وەڵا بە تەئکیدی بێزاری کردوون. هەموو وەڵاهی هەر شتەکی زۆر ناخۆشە لەبەر خاتری منداڵەکان یانی لەبەر منداڵ منداڵەکان بینی بوو؟ وەڵا منداڵەکانیشان زۆر گچکە بوو پێ چەند مانگێک بی. سێ مانگ بووە. ئا بەس ئەوی دیان بڕێک باشتر بوو بەس ئەو ئەو چ ویژدانێکی هەبوو یانی منداڵێکی سێ مانگی ئەتوو بەجێی بێری لە بەیانیە تا بۆ بۆ ئێوارێ 12 13 سەعات. بۆ 12 13 سەعات بەجێی بێری و هەتا چ ویژدانێکی یانی نازانم باشە چ داکە کووە. تۆ لێرە کاری نەجاڕی دەکەی؟ نا بە لێرە من سەرپەرشتی ئەو ئیشەی دەکەم. سەرپەرشتی ئەو بینایەی دەکەی. بەلێ. چەندە لێرەی تۆ؟ وەڵا بەخۆی هەر ئێرانە ئەم لە مێژە لێرانەمە ئەوەش هەم بەخۆم دروستم کرد وەخت خۆی شوقەکەش تۆ دروستت کرد؟ بەلێ سەرپەرشتیم کرد. باشە تۆ کە ئەو چیڕۆکەت جێ لێ بوو ئەمن ئافرەتێک بەم شێوەیە بەلێ. ئەم لاتم کرێ وەگرم تەمەشاو کرد مندارەکە لێرە بوو گوتم ئەوە چ مەسەلە وەڵا گوتیان ئەوە ئەو مندارە لە نێوڕادیۆ بەجێهێشتیە بەجێهێشتێ بەجێهێشتێ وەڵا منش کاک چەند دەبێت و پێم بڵێ چەند دەبی لەو خانیەی دابوو تقریبا چار پێم پێنج مانگ دەبی پێنج مانگە کرێی دەدا هەموو مانجە کرێی خۆی دەدا کێشەی نەبوو نا لێرە هیچ کێشەی نەبوو گوتی چیش دەکەم چی بوو گوتی چیش دەکەم وەڵا سەر لە سەنتەرە سەنتەرەکی جوانکاریش دەکاتن مەساج ئەوانە یان وایان گوت. جوانکاری؟ نا نا مەساج جەمان لێ نەبە لە مەساجی گوتی لە سەنتەرەکی جوانکاریش بەلێ، دەکەم بەلێ. کچەکە سێ ساڵە گوتیتی داکم داغی کردووم ئازاری داوم من ئەو ڕۆژی هاتمە ئێران دیتم مندارەکە لێرانە بوو دیار بوو لە چێ بوو لەو لە پەنجەرەی بوو پەنجەرەی بوو ئا. گوت بی خۆی فەڕدم کاک دڵشاد هەیە لێرانە عارەبی دەزانێ مندارەکە بەلێ. عارەبە ئێ. گوت بی ئەو مندارەکەی دەسم بە چەقوی پێی داغ دەکەم وا بیکڕ بیتەوە ئەویش گوت هەدی گو ئەها نەکەی فەقیری هەلێ ڕاوسا من نەدەورا کێ دەیگۆ بە چەقوی داغی ئەو مندارەکە سێکە دەیگو ئەویش کە دەگریا دەگو دەسم داغی دیارە یانی کچە سێ ساڵیەکە دەویست سێ مانگەکەی داخ داخ هەتا وە دەزانی کە کردە کورە چۆن وایە دیارەوە نەفسی حالەت دایکی لێ کرد نازانم مەزاو ئەمە دایکی گەورەکەی داغی کردووە ئەویش بە هەمان شێوە چاوی سێ لە داکی ساڵێکە کرد، دەویست یا سێ مانگی ویستی سێ مانگەکەی داخ کە. لێرە کاک دڵشاد دەگۆ وەها نەکەی وەها نەکەی کڕ کوڕ مەمەی بدێ کڕ کەوە دەگۆ داکم مەمەکەشی بەجێ هێشتێ فڕی دایە مەمەکە. با بزانین کەیسەکە ڕوون بوویەوە کە هەردوو کچەکە کە یەکیان تەمەنی سێ ساڵە ئەوی ترش سێ مانگ وەکو باسی لێوە دەکرێ دەرکەوتووە کە دایکی ئازاری داون بەڵام پرسیاری گرنگ ئێستا ئەوەیە کە زۆربەی هاوڵاتیان دەیکەن چارەنووسی ئەو منداڵانە چی بەسەر دێ دایکەکە چارەنووسی چی بەسەر ئێمە پەڕاوی لێکۆڵینەوە ئێستا لەژێر لێکۆڵینەوەیە سەبارەت بە چارەنووسیان بڕیارەکانی دادوەر ڕۆژانە چ بی ئەوەی جێبەجێ دەکەین. ئێستا ئەم ئافرەتە بە پێی مادەی 383 ڕاگیرایە کە سزاکەی دەگاتە پێنج ساڵ لە سێ ساڵ هەتا پێنج ساڵە بەڵێ بەندکردن ئەگەر هاتوو زەرفی مشەدەدی لەگەر بوو یانی باری توندکاری و لە سێ مانگ دەست پێ دەکاتن و لە کۆتاییەکەی پێنج ساڵە. بە نسبەت منداڵەکان بەڕێز دادوەری لێکۆڵینەوە بڕیاری دا کە ئەم دوو منداڵە بەهۆی ئەوەی تەمەنیان زۆر بچووکە. حەوالەی خانەی نەوجەوانانی سلێمانی بکرێ لەبەرئەوەی ئەوان دەتوانن لە خۆی بگرن. باشە کەوایە ئەو دایکە مەحڕوم دەبێت لەوەی جارێکی دیکە ئەو منداڵانە بەخێو بکا و یان سەرپەرشتیان بکا؟ دەوەستێتە سەر بڕیارەکانی دادگا. یانی حالەتی وا هەیە ئەگەر یانی مافی دایک و باوکە منداڵ ئازار بدا بەپێی یاساکان ئەوەندەی. بەپێی بەپێی یاسا هەموو جۆرە توندوتیژییەک لە سەرجەم تاکەکانی خێزان قەدەغەیە. قەدەغەیە. بەڵێ. یانی هەتا دەگاتە ئەو مەرحەلەی کە ئەو منداڵە لە دایک و باوکەکە بسێندرێتەوە. ئەوە دەوەستێتە سەر بڕیاری بەڵام یاسا ئێمە یاسامان ناتوانین هەیە یان نییە؟ یاسامان هەیە سزای دانایە لە بۆ ئەو کەسانەی کە توندوتیژی بەکاردێنێ لە ناو خێزان و سزایەکەش دیاری کراوە لە لە نێوان شەش مانگ تاکو سێ ساڵ. باشە ماوەیەکی زۆرە ئێوە ژمارەیەکتان داناوە ژمارەی 119 بەڵێ. با پێم بڵێ یانی ئێمە لەو لەو ژوورەشین کە بە ئەنقەزش هاتووینەتە ئەو ژوورە ڕۆژانە سکاڵا زۆر تۆمار دەکرێ یان کەم؟ هێڵی گەرمی 119 خزمەتگوزارییەکی بەردەوامی 24 کاتژمێرییە کە خزمەتگوزارییەکانی یاسایی، دەروونی، کۆمەڵایەتی تێدا پێشکەش دەکرێت. ڕۆژانە لەم هێڵە خەڵکی لە لە سنووری پارێزگای هەولێر پەیوەندی بە بەم هێڵە دەکەن لە هەردوو ڕەگەزی نێر و مێ و ئەو کەیسانە تۆمار دەکرێت ئەوانەی کە پێویستیان بە ڕێنماییە ڕێنمایی دەکرێن ئەوانەی کە پێویستیان بە تۆمارکردنی سکاڵایە ئاگادار دەکرێنەوە کە بێن خودی خۆیان لە نووسینگەکانی بەرەنگاربوونەوەی توندوتیژی ئامادە بن بۆ تۆمارکردنی سکاڵا. باشە سەبارەت بە کەیسی تایبەت بە منداڵان زۆر بووە کەم بووە؟ سەبارەت بە کەیسەکانی منداڵان بەهۆی ئەوەی هێڵێکی گەرم هەیە کە ژمارەکەی 116 تایبەتە بە منداڵان ئەوان زیاتر تەختی دەکەن بەڵام کێشەک هەیە لە لەناو کۆمەڵگای ئێمە بە حوکمی ئەوەی منداڵ ئیرادەی نییە و زۆربەی ئەو توندوتیژیانەش لە ناو خێزانن لۆیێ هیچ کەسێک نییە ئەو خەبەر و ئەو تاوانەنە ئاشکرا بکە و پەیوەندی بە ئێمە بکە چەند حالەتێکمان هەیە کە جیرانەکان یان برین دراوسایەکان یاخود لە ڕێگەی قوتابخانەکان یان لە ڕێگەی ئەو کەسانی کە بەو شوێنەدا تێپەڕین و ئەو تاوانەیان دیتیە ئاگاداریان کردینەوە. باشە کەوایە ئێوە هەر کەسێک پەیوەندی بە ئێوە بکا باس لە حاڵەتێک بکا کە حاڵەتێکی نەخوازراوە ئێوە ناسنامەی ئەو کەسەش دەپارێزن لەوەی کە تووشی کێشە نەبێت؟ بە تەئکید هەموو ئەو کەسانەی کە پەیوەندی بە ئێمە دەکەن ناسنامەیان پارێزراوە ئەگەر هەواڵدەر بن ئەگەر نەیانوێتن وتەکانیان یان خۆیان ئامادە بن لە بەردەم دادگا تەنها زانیاریەکانی لێ وەردەگرین و ئەگەر لایەنی پەیوەندار بن وەکو زەرەرمەند یان دادخواز ئامۆژگاریان دەکەین کە بێن لە ڕێگەی یاسا و لە ڕێگەی نووسینگەکانی بەرەنگاربوونەوەی توندوتیژی سکاڵا تۆمار بکەن. باشە کاک فەرمان ئێوە وەکو دەبینم هەموو ئافرەتن ئەوانەی کە سکاڵا وەردەگرن. بەڵێ. باشە جۆری سکاڵاکان چۆنە لە ئێستادا بە چ شێوەیەکە یانی؟ سکاڵاکان ئەوانەی کە ئێمە بەڕێوەبەرایەتی ئێمە وەریدەگری بەرەنگاربوونەوە ناونیشانی بەڕێوەبەرایەتیمان بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان و خێزانە بەپێی یاسای ژمارە هەشتی ساڵی 2011 ئەو 13 بەندەی کە دیاری کراوە دەچێتە خانەی توندوتیژی ئێمە وەری دەگرین و هەندێک جاریش ئەو توندوتیژیانەی کە لە دەرەوەی خێزانەکان دەکرێ و ئافرەتەکە دێ هانا لە بۆ ئێمە دێنین دیسان دەکەینە سکاڵا و ڕەوانی نووسینگەکانی دەکەین. کەوایە دەکرێ لە خێزان هەر تاکێک تەلەفۆن بکا بەڵێ ئافرەت بێ پیاو بێ؟ بەڵێ بێگومان. زۆر باشە دەستان خۆش بێ پێم باشە بزانم ئەگەر ڕوخسەتمان بدەی بزانین ئەمڕۆکە کاتژمێر یەک و نیوە ماندوو نەبی سڵاوت لێبێ پێم بڵێ تاوەکو ئێستا چەند تەلەفۆنتان بۆ کرا؟ هەیە تەلەفون دەکا حەز دەکا عنی ڕێنوێنی وەرگێ یان لەگەڵ ئێمە متمانەی بە ئێمەیە کێشێکی هەیە دەیەوێ بۆ ئێمەی باسکە ناهەوێ بۆ چواردەورەکەی باسکە ئێمەش بە پێی ئەو معلوماتانەی هەمانە زانیاری دەدەینێ و هەشە ینی تەلەفۆن دەکا ئەمە یەکسەر ینی ڕێ بۆ خۆش ناکەین مەسەن یەکسەر بستە مەحکەمە یانە ئەو بە ئێمە دەڵێت چ ڕێگە چارەکەیە دەکرێت ئێوە ینی هاوکاریشی بن ڕێنمایی بکەن وەکو برادەرێکیش تەنانەت بەڵێ بەس ئەو تەلەفۆنە پێمان خۆشە ئەلو بەڵێ دارت لەکەڵە لە بەشی فەرموو بەرە سواز فەرموو بەڵێ فەرموو بەڕێزم. بەڵێ بەڕێزان ئێستا وەکو دەیبینن ئەمە هێڵی گەرمی 19 وەکو دەبینن بەشدار بووێک هاوڵاتیەک پەیوەندی بە هێڵی 19 دەکا لە نزیکەوە من جێبیستی ئەوە دەبم پیاوێکە داوا لە کارمەندی پۆلیس دەکا کە کێشەیەکی خێزانی هەیە. ئەم هێڵە گەرمە بۆ تەواوی تاکەکانی خێزانە هەر کەسێک کێشەی خێزانی هەبێت لە هەموو ڕوویەکەوە تون و تیژی بێت. گرفتی دیکە بێت دەتوانێت پەیوەندی بەم هێڵە بکە و لەگەڵ کارمەندانی پۆلیس هێڵی گەرمی بەڕێوەبەراتی بەرەنگاریبوونەوەی توندوتیژی دژ بە ئافرەتان قسە بکات چ پیاو بێت چ ئافرەت بێت کێشەکانی خۆی بخاتە ڕوو و ئەوان تەنانەت باس لەوە دەکەن کە دەتوانن ڕێنمایی پێ بدەن و ڕێگا چارەی کێشەکانیان بۆ بدۆزنەوە ئایا ئەم کێشەیە لە دادگا دەکرێت چارەسەری بۆ بکرێت یان بێ سکاڵا تۆمار بکات یاخود ڕێنمایی تریان پێ بدەن بۆی بە شێوەک لە شێوەکان کێشەکانیان بۆ چارەسەر بکەن. باش ئەوە کێشەی خێزانی هەبوو؟ بەڵێ جێویستی بووم گوت سکاڵا تۆمار ناکەم بەس ڕێنمای بەڵێ بەڵێ بەس دەیەوێ ینی خێزانەکەی هەرچەندانی ماڵی بابیژی چەند جار ئاگادار کرێتەوە بەڵام ناگونجێن ناشی هەیە لێ جیابێتەوە دەیهەوێ بێ بە ڕێگەی سەنتەری ڕاوێژکاری ئەمە توێژەری کۆمەڵایەتیمان هەیە لێرە لەگەر هەردوو لا دادەنیشێ ینی هەندێک شت گفتوگۆ دەکەن و هەوڵ دەدەن چارەسەر بدۆزن. سەرەتا بەجیا لەگە ژن و پیاوەکە دادەنیشن دوایش ئەو گلەیانەی کە بۆ توێژەرەکان باس کردووە دەیخەنە ڕوو ینی بەهار سێلا هاوکار دەبن و کێشەکە حەل دەبێ ئیشەڵا. بەپێی یاساکان هەموو تاکێکی ئەم وڵاتە مافی ئەوەی هەیە منداڵێک دروست بکا و بیهێنێتە سەر دونیا، بەڵام هەر بەپێی یاساکانی عێراقی بۆ هیچ دایک و باوکێک نییە کە منداڵێک بهێنێتە سەر دونیا و بەم شێوەیەی ئێستا کە ئەم دوو منداڵە لە ڕەوشێکی خراپ وەکو تیمەکانی پۆلیس باسیان لێوە کردووە و لە ئیفادەی ئەوانیش کە دایکەکە دانی پێدا ناوە منداڵی ئەشکەنجە داوە و بۆ ماوەی زیاتر لە چەند کاژمێرێک لە دە کاژمێر زیاتر ڕۆژانە بەجێی هێشتووە دواترش بە سەرخۆشی گەڕاوەتەوە بۆ هیچ کەسێک نییە بەم شێوەیە مامەڵە لەگەڵ منداڵەکانی بکات دەرەنجام دەبێ دایکەکە سزا بدرێت بۆ ماوەی زیاتر لە سێ ساڵ و کەمتر لە پێنج ساڵ و ئەو منداڵانەش ئێستا وەکو دەیبینین لە شوێنێکی ئارامن و و لە دەستێکی ئارامیش دەمینێتەوە و حکوومەت سەرپەرشتیان دەکات. تا باشێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.